ڕۆژان دەمەوێت باس لە بەشێک لە کاردانەوەکان بکەم لە چوارچێوەی ئەو سەردانەی کە لە بەغدا کردبووی. بۆ نمونە بەشێکی زۆر لە کەسایەتیەکان تەرکیزیان لەسەر ئەوە بوو کە نووسیبیان پیاوی ئاشتی بە شمشێر پێشوازی لێکرا. وەکو ئاماژەیەک بۆەوەی کە کاتێک دوێنێ گەیشتە کۆشکی بابلین فڕۆکە خاینی و دەوڵەتی بەغدا و مستەفا کازمی سەرۆکوەزیر عێراق پێشوازی لێکرد. لە کاتی پێشوازیکردنەدا شمشێریان بەرز کردبووە کۆمەڵێک لەو ڕەسمی کە دانرا بوو. بۆیە بەشێک لە چالاکوانەکان و خەڵکی ئاسایش تەنانەت ینی عەلی تەلیقانی کە کەسێکی ناسراوی شیعەکانشە بە هەمان شێوە نووسی بووکە بە شمشێر پێشوازی لە پیاوی ئاشتی کرا. ئەمە چکارە ساتێکە بۆچی دەبێت بەم شێوەیە بێت بە شمشێر پێشوازی بکرێت؟ و بابەتێکی دیکەش ئەوە بووکە ڕۆژان هەر هەو شمشێرانیان بە ینی بە ئیجار هێنا بوو لێچێک لە شوێنەکان ناوی شوێنی ئیجارەکە ینی بەکرێ هێناویان لێنووسرا بوو. بابەتێکی دیکان کە جێی کاردانەوەی خەڵک بوو بەتایبەتی کۆمنتی پێکەنیاویان لەسەر دەکرد ئەوە بووکە زۆربەی زۆری ئەو باخچە و شوێنانەی کە پاپا فرانسیس بۆی چوو بوو هەموویان بە سبووغی سۆس باڵین جارشتیکە سۆس کردبووەوە چووکە هەموان زرد بووبوون لەبەر بێ خزمەتی بەتایبەتی سبووغی سەوزیان کرد. بۆ مەش کاردانەوەیەکی دیکەی نێو خەڵک بوو بە شێوەیەکی گشتی ینی خەڵک خۆشحاڵ بوو بە سەردانەکەی پاپا، بەڵام نیگەران بوو کە بۆچی دەبێت ئیلا لە ساتێکی ئاوادا خزمەت بە عێراقەکان بکرێت. بۆ نمونە لە هەندێک لە گەڕەکە هەژار نشینەکان فلێکسی پاپایان بەرز کرد بۆ داوایان کردبوو ینی بۆکو پارانەوەیەک تخوا پاپەوەرە بۆ ئەو شوێنە بۆ ئەو ناوچانە ئێمە بۆی کە بەچوی خۆت ببینی کە ئێمە لە چ گوزەران و ژانێکدا دەژین. ئەوە هەرتەنیا ئەو ژیانە نییە کە لە نێو ئەو کۆشک و تەلارانەیە کە تۆ تێیدا بوویت و پێشوازی لێکرا. وا هەندێک لە خەڵکی دیکە باسی ئەوەیان کرد کە خۆزگا پاپا ماوەیەکی زۆر لە عێراق بمێنێتەوە بۆی هەریز نەبێتۆزێت بەو شێوەی کە دەبینی شەقامەکانی بەغدا بە پاچی بمێڵێ درێتەوە و خزمەتی خەڵکی بەغدا بکرێت. ئەوانە کۆمەڵێک کاردانەوە و قسەی جیاواز بن کە لەسەر سەردانەکەی پاپا بۆ بەغدا کراوە. بێگومان ئەو کاردانەوانە زیاتر دەبن لە ماوەی دوو ڕۆژی ینی ئەمڕۆ و بەیانی گەشتەکەی پاپا فرانسیسدا. بەڵکەوتە زیست پێم نەری ڕووداو لە بەغداوە لەگەڵمان بووی.